بۆ ئەوەی کە سیستەمی دیموکراسی و ڕوتی دیموکراسی لە وڵاتە بە سەلیمی ببێنێتەوە ئەبێت هەڵبشارنەکان وکو خۆیان لە موعیدی خۆیان بەڕێوە بچن. بەداخەوە لە چەندەوریکی پێشوو هەڵبشاردنی جمەنی پارێزگەکانی عێراق کرا، بەڵام پارێزگای کەرکووکی لێ بەشکرا. ئێمە وەکو پێکهاتی کوردی بە شێوەیەکی گشتی زۆر زۆر نیگەران بووین، چونکە ئەمە دەستبردنە بۆ مافێکی سەرەتایی و ئەساسی دانیشتوانی کەرکووک لە دیاریکردنی نوێنەرەکانی خۆیان لە بڕیاردان لە چارەنووسی ئیدارەکەی خۆیان. ئێمە تاکو ئێستا معارض بووینە لەگەڵ ئەوەیە، بەڵام ئێستا زوو پێداگیری ئەکەین. هەوڵێک هەبوو بۆ ئەوەی کەوا بکات دیسان ڕۆژێکی تایبەت جیاواز بدا بە کەرکووک، بۆ ئەوی کە هەڵبژاردنی زمانی پارێزگای کەرکووک لەگەڵ پارێزگاکاری ترە بەڕێوە نەچێت، بەڵام ئێمە تاکو ئێستا ڕێگریمان لەوە کردووە.